هاتی چۆنە بڕیاری داوە بەشداری مەراسم بەخوا مەراسمی زۆر باشە لە کچانە یعنی ئەم هاتم ئێرە لە کوردی ڕۆژئاوامە هاتمە ئێرە یعنی وەکو کچی کورد هاتمە ئێرە یعنی ئەو فەخری بۆ کچی کوردم چەند کیلۆمەتر بەشداری 12 کیلۆمەتر توانی 12 کیلۆمەتر بەشداری بەلێ پێشتر بەشداری مەراسم بەلێ ساڵی چوو ساڵی 2018 بەێ تۆ چۆن بڕیاری داوە بەشداری بکەی لە چەند کیلۆمەتر ئەمنیش ساڵی چوو لە 12 کیلۆمەتر بەشداری بووم و لەکن هەفتوو بن ئێمە هەموو فەریقەکەن فەریقی فری تورن و ینی زۆر خۆشە ئەو مشارەکەیمە و هەموو ینی هەمووتان برادەری خۆ دەبینن و هەموو خەلک دەبینن دەبینم درێستەکانتان یەکە گروپن ئێوە گروپە منەزەمێ ئێ مەرئا ژنانە هەموو کچن و مەسئولی مە فری تورانە چەند دەبێت ئەو کچانی کار هیجدە بیست ئەوە هەن من وەکو ئەوان لە فەریقی بووم لە فەریقی ئەوان لە فری توران زۆر حەزم کرد ئەو شتایە و ئەوانیش حەزیان لێ بوو و بەشدارمان کرد و پاریش بەشدارمان کرد زۆر زۆر خۆش بوو لە ئاستی 12 کیلۆمەتری بەشداری دەکەم ئینشاءاللە بەخۆشی خلاص دەبێتن زۆر خۆشە بەڕاستی ئینسان دایم بەردەوام بێ لە ڕیازەکردن بۆ ئەوەی جسمی خۆی و توانای خۆی بسەلمێنی لە بۆ هەم خەڵک و لە بۆ خۆشی کە بتوانیتن بەڵێ بەشداریم کردیە بەڵێ بەشداریم کرد بەڵێ 2018 زۆر سپاسان دەکەم من ناوم دکتۆر هەڤاڵە ئەو دکتۆری کە لە لەندنەوە بە پاسکیل هاتمەوە یەک لە خەونەکانم بەوە بووکە بەشداری مارەسۆنی هەولێر بکەم خۆشبەختانە ئەوڕۆ مەجارم بۆ هەڵکەوت ئینشاءاللە ڕادەکەم و ئینشاءاللە ئەوە چی باشی دەینم نەتیجەی باشی دەینم لە پاسکی سواری لە هاتووی لە ڕاکردنی بەڵێ بەڵێ بەبەردەوام لە لەندەن و لە ئەوروپا زۆر ڕام کردووە زۆر نیو ماراسۆنم کردووە لە ساڵی 2000 ماراسۆنی 42 کیلۆمەتریم کردووە و ئومێدوارم ئەم ڕۆژ باشم تەمرینی باشم کردووە لەگە ئەو گروپانە 12 کیلۆمەتریەکە بەشداری یاخود چوار 12 کیلۆمەتریەکە پێ خۆشحاڵ مڕۆکەوە بەشدار دەم لە ڕاکردنی 12 کیلۆمەتری خۆمڕادەبینی 12 کیلۆمەتری ئینشاءاللە دەکەسەکەی پێشەوە دەبم یەکەم دووەم ناوەڵام دەکاریت کردووە ئەمەداوامان کردەوە بە سەرپەرشی ئمە گروپ پارکین بە سەرپەرشی مامەسە ڕێباز نزیکەی چوار مانگە ئەمە دەکاریمان کردووە ئینشاءاللە سەرکەوتی دەبین دووبارە دەستخۆشی لێوەش سپاس بۆ ئێوە وەکو ئەمڕۆ هەشتەمین ماراسۆن لە کوردستان بەڕێو دەچێت وەکو لە ناو نیشانی ژینگە پارێزی کوردستان خۆشحاڵشم کە ئەمڕۆ بەشداری و ماراسۆنم کردووە و لە 12 کیلۆمەتریش ئامادەکاریت کردووە بۆ ماراسۆنە یاخود ڕاست هاتووی باشە یعنی ئامادەکارێکی باش ناوەڵامە یەکەم جارە بەشداریم کردووە دەستخۆش